زانیاری نوێ لەبارەی وردبینیکردن لە لیستی مووچەی مانگی حەوت و ناردنی بۆ بەغدا ئاشکرا دەکرێت. ناکۆکی نێوان یەکەی 70 و حکوومەتی هەرێم قوڵ دەبێتەوە، هەولێر مەرجی هەیە و یەکەی 70ش مامەڵەی ڕاستەوخۆ لەگەڵ بەغدادا دەکات. حکوومەتی هەرێم لە ئاست شەهیدکردنی پێشمەرگەکەی سوپای بارزان لەلایەن تورکیا بێدەنگە و هێزێکی چەکداریش لە عێراق داوای دەرکردنی سوپای تورکیا دەکات. سەرچاوەیەک لە وەزارەتی دارایی و ئابووری هەرێمی کوردستان ڕایگەیاند، لە کۆتایی ئامادەکارییەکانی لیستی مووچەی مانگی حەوتدان، وردبینی بۆ لیستی مووچەخۆران تەواو بووە و بە شێوەی ئەلکترۆنی ئامادەیە. سەرچاوەکە گوتیشی، ئەگەر هیچ گرفتێکی تەکنیکی دروست نەبێت، بە شێوەی چاپکراویش ئەمڕۆ تەواو دەبێت و دواتر ڕەوانەی بەغدا دەکەن. ئەوە لە کاتێکدایە تاوەکو ئێستا بەغدا پارەی مووچەی مانگی شەشی وەزارەتی کارەبا و سەرۆکایەتیی پەرلەمانی کوردستانی نەناردووە و بە فەرمی کاتی ناردنەکەی دیاری نەکراوە. بەگوێرەی زانیارییەکان ئەمڕۆ لە کاتی ناردنی مووچە لە هەولێرەوە، تەنها مووچەیەک بۆ خانەنشینانی هێزەکانی 70ی پێشمەرگەی یەکێتی نێردراوە. سەرچاوەیەکیش لەو بارەیەوە بە پێگەی شارپرێسی ڕاگەیاندووە کەوا لە هەولێرەوە بە یەکەکانی 70ی یەکێتی وتراوە هەرکات هەژماری منیان کرد ئەوا لەگەڵ مووچەی مانگی حەوت مووچەی مانگی شەشیان پێ دەدرێت. ئەوە لە کاتێکدایە دوێنێ یەکەی 70ی یەکێتی ڕایگەیاند ئەگەر وەزارەتی دارایی فیدراڵ ڕاستەوخۆ لیستەکانمان لێوەربگرێت ئێمە ئامادەکاری تەواومان کردووە و لیستەکانمان تەسلیم دەکەین. دوای ئەوەی بەیانی ئەمڕۆ لە ئاکامی بۆردومانێکی سوپای تورکیا لە گوندی خواستۆی سەر بە شیلادزێ پێشمەرگەیەک گیانی لەدەستدا، تا ئێستا حکوومەتی هەرێم هیچ بەیاننامەیەکی بڵاو نەکردۆتەوە و دژی ئەو بۆردومان و دەستدرێژیانەی تورکیا نەهاتۆتە دەنگ. ئەوە لە کاتێکدایە مقاوەمەی عێراقی لە پەیامێکی تونددا داوا لە هەولێر و بەغدا دەکات بە ڕووی لەشکرکێشی تورکیا بوەستنەوە. فەیلەقی وەعد سادق کە بەشێکە لە مقاوەمەی عێراقی لە ڕاگەیەندراوێکدا دەڵێت، لە کاتێکدا یادی عاشوڕا دەکەینەوە کە ئیمام حوسێن بە خۆشەویستیەوە بە پیر مەرگی خۆی چوو بۆ ڕاستکردنەوەی ڕێڕەوی ئیسلام، بەڵام لەم کاتەدا لە عێراق کە وڵاتی ئازادییەکانە بێدەنگییەکی سیاسی و حکوومی هەیە بەرامبەر لەشکرکێشییەکانی تورکیا لە خاکی هەرێمی کوردستان و بەرپرسان لە پشت کورسیەکانیانەوە بێدەنگیان هەڵبژاردووە. ستاندەر نیوزمان پێشکەش کردن شاد و کامەران بن.